سلاورس عزیزانی کور کانال لە خزمەتاندان بۆ پێشکەشکردنی گەشتی کوردی هەواڵەکان و سەرەتاش لەسەر دیاری چەند هەواڵێک بەدەست پێ دەکەین. درێژەی گوشارەکانی ڕێژیم بۆ چۆڵکردنی چەند گوندی ناوچەی سەردەشت. هەڕەشەکانی ئیسمایل قائانی لە ئەمریکا لە ساڵوەگەری کوژرانی قاسم سلەیمانیدا. بەرپرسێکی ڕێژیمی ئێران دەڵێت بۆ پەرەپێدانی بە پیچاندنی ئۆرانیۆم چاوەڕێی فەرمانی خامنەی. با سڵاو دووبارە و درێژەی هەواڵەکان. هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی ئێران هەڵدەکردنە سەر گوندی گۆڕەشێر لە ناوچەی سەردەشت و هەڕەشە لە خەڵکی ئەو گوندە دەکەن کە دەبێت لە ماوەی دە ڕۆژدا ئاوایەکەیان چۆڵ بکەن. بەپێی هەواڵی ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان چاو نیوز، ڕۆژی سێشەممە نۆی بە فرانباری 99 هەتاوی چەکدارێکی زۆری حکومەتی کۆماری ئیسلامی ئێران هێرش دەکەنە سەر گوندی گۆڕەشێر سەر بەشاری سەردەشت و بە بێڕێزیکردن و هەڕەشە و دەست بەسەرداگرتنی مەڕوماڵاتی خەڵک پێیان ڕاگەیاندوون کە دەبێت لە ماوەی دە ڕۆژدا ئەم ئاواییە چۆڵ بکەن. بەپێی سەرچاوەیەکی چاو نیوز، دوای ئەوەی کە هێزێکی زۆری چەکدار هێرشی کردە سەر گوندی گۆڕەشێر و بە زۆرم لێ دەستی بەسەردەیان سەر لە مەڕوماڵاتی خەڵکداگرت، خەڵکی ئاوایی بە تێکرا بەرەنگاریان بوونەوە و توانیان چەندین سەر مەڕوماڵاتەکانیان لێ بستێننەوە و لە ئەکەمدا هێزە چەکدارەکانی ڕێژیم هەڕەشەی ئەوەیان لە خەڵک کردووە کە دەبێت لە ماوەی دە ڕۆژدا ئەو گوندا چۆڵ بکەن. شایانی بەسا کە هێزە چەکدارەکانی ڕێژیم دان هەوێ ڕادەیەکی زۆرتر لە گوندەکان بە هۆکاری سیاسی ئەمنیەتی چۆڵ بکرێن و لە ئێستادا شەش گوند بە ناوەکانی ئەشکانی خوارێ، کاگێ، هەرزنێ، تەهێت، گۆڕەشێر و نۆکان بە فەرمی و لەلایەن چەکدارەکانی ڕێژیمی ئێرانەوە پێیان ڕاگەیەندراوە کە دەبێت گوندەکانیان چۆڵ بکەن. جێگای ئاماژەیە هەتا ئێستا خەڵکی ئەو ئاواییانە بە هیچ شێوەیەک ملکەچی هەڕەشەکانی ڕێژیم نەبوون. هاوڵاتێکی کورد لەلایەن دەستگای قەزای ڕێژیمی ئێرانەوە سزای 30 مانگ بەندکرانی بۆ بڕایەوە و بە مەبەستی جێبەجێکرانی سزاکەی دەست بەسەر کرا. بەپێی هەواڵی ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان چاو نیوز، لە ماوەی ڕۆژانی ڕابردوودا هاوڵاتێکی خەڵکی شنۆ بە ناوی ئەسکەندەر محەممەدپوور بە مەبەستی جێبەجێکرانی سزای 2 ساڵ و 6 مانگ بەندکرانەکەی دەست بەسەر کرا و گوازرایەوە بۆ بەندیخانەی ناوەندی ئەو شارە. ئەسکەندەر محەممەدپوور تەمەن 30 ساڵ ڕۆژی یەکشەممە 15 پوشپەڕی 99 هەتاوی لەگەڵ چەند هاوڵاتێکی دیکەی خەڵکی شنۆ لەلایەن هێزەکانی ئیداری ئیتلاعاتەوە دەست بەسەر کران و پاش 3 مانگ بە دانانی بارمتە بە شێوەی کاتی تا کاتی بەڕێوەچوونی دادگا ئازاد کرابوو. شایانی باسا کە ئەسکەندەر محەممەدپوور پاییزی ئەمساڵ لەلایەن دادگای ئینقلابی شنۆوە بە تۆمەتی هاوکاری لەگەڵ حیزبێکی ئۆپۆزیسیۆنی ڕێژیمی ئێران سزای 2 ساڵ و 6 مانگ بەندکرانی بەسەردا سەپا. ژینگە پارێزانی ناوچەی پیرانشار بۆ دەربڕینی خۆشەویستی خۆیان بۆ ژینگە هەڵمەتێکی بادام و قەزوان و بەڕوچاندنیان بەڕێوەبرد. لە درێژەی چالاکیەکانی ڕێکخراوی ژینگە پارێزانی پیرانشار ڕۆژی هەینی 12 بە فرانباری 99 هەتاوی بە ئامادەبوونی کۆمەڵێکی بەرچاو لە ژینگە پارێزانی پیرانشار هەڵمەتی چاندنی دەنگی قەزوان و بادام لە گوندی زینمینجیان لە بەری لاجانی پیرانشار بەڕێوەچوو. شانی باسا کە ژینگە پارێزانی ناوچەی پیرانشار لە ڕۆژانی دووشەممە و چوارشەممەی هەوتووی ڕابردوش بە بەشداری سەدان کەس لە ژینگە پارێزان و چالاکانی مەدەنی خەڵکی ناوچەکە هەڵمەتێکی بەرفراوانی چاندنی بەڕوو قەزوان و بادامیان لە ناوچە جیاجیەکانی پیرانشار بەڕێوەبرد. کە سەرەڕای هەوڵی چڕوپڕ و بەردەوامی کۆماری ئیسلامی ئێران بۆ لەناوبردنی ژینگە و سروشتی کوردستان، خەڵکی ژینگە پارێز و چالاکانی مەدەنی کوردستان ساڵانە بە ناوی زاکرۆسانە هەڵمەتێکی بەرین و بەربڵاو لە هەموو ناوچە و شارەکانی کوردستان بە چاندنی نەمام و بەڕوو بەڕێوە دەبەن و بەم جۆرە خۆشەویستی و ئەمەکناسی خۆیان بۆ ژینگەکەیان دەردەبڕن. ئیسمایل قائانی فەرماندەی هێزەکانی قودسی سپای پاسداران هەڕەشەی کردەوەی تیرۆریستی لە نێو خاکی ئەمریکادا دەکات. ئیسمایل قائانی فەرماندەی هێزەکانی سپای قودسی ڕێژیمی ئێران ڕۆژی هەینی 12 بە فرانباری 99 هەتاوی بە نزیکبوونەوە لە ساڵوەگەری کوژرانی قاسم سلەیمانی وتی کوژرانی قاسم سلەیمانی لەلایەن ئەمریکاوە نابێتە هۆکاری ئەوەی کە تاران دەستبەرداری بەربەرەکانی و ڕوبەڕووبوونەوەی ئەمریکا ببێتەوە. قائانی جێگرەوەی سلەیمانی و فەرماندەی هێزەکانی سوپای قودسی ڕێژیم ڕۆژی هەینی وتی ئێران ئێستاش دەتوانێت وەڵامێکی قورسی سەربازی بۆ تۆڵەکردنەوەی سلەیمانی بە ئەمریکا بداتەوە. ناوبراو لە بۆنەیەکدا
لسالوگری کجرانی قاسم سلیمانی لزانکوی تاران وتی هر استا کسگلی کمان هیا کلنی خوی خاکی امریکا ده توانانو آمادن با کشتنی برپرسانی امریکایی ولامی توندی امریکا بدنوا. قانی هر وها لدریجه داوتی او چارچی وکاری که هزکانی سپای قدس پیرویده کن دریجه ده بیو بهوی امریکا و هیچ آلو گورک بسر چالکی کن منده نهینین. هر لم پیوندی ده محمد جواد زریف وزیری دروی رژیمی ایران روژی پنس شماوتی دونالد ترامپ سرکوماری امریکا بشوین بیانو یک داده گره که هرشی سربازی بکات سر ایران بلام دبی اوش بزانه که تاران به همو هیزو توانه ایوا آماده ی برگری لخوی بکا. للی که دیکوا لینزی گراهم سیناتوری کماری خوازی امریکا للی دوانک دا هراشی لرژیمی ایران کردو وتی. بابر پرسانی کماری اسلامی وابیر نکنوا که کشنی خویکان من ظالن به سروانین و سرنجمن با جمو جولکانی او رژیمو بل یک دانوی که حالا خوی اندخن او پاری مترسیوا. سیبند کروی آینی سنی مذهب لبندین خانه وکیل آبادی مشهد لسه دارد رن. بپی راپورتی حوالداری هیرانه روژی پنج شما یازده بفرانباری نو دونوی هتاوی سیبند کروی آینی سنی مذهب به ناوکانی حمید رزبالا کبیر سعادت جهانی و محمد علی آرایش لبندی خانه وکیل آبادی مشهد لسه دارد رن. جبجه کردنی لسه داردانی لناکاوی او سیکسا لکات یک دایکا برپرسانی بندی خانه و دزگای قضایی تنانت ازنیان ببن مالکان یا نداوا با دو اینجار چاویان بناو براوان کهوید. شاینی باسا که او سه کسا روژی چوار شما للاین برپرسانی بندی خانه و با شوینی که نادیار گوازرا بونوا که روژی دواترو لناکا و هر سیکیان لسه دارد رن. جگه اماجه که حمید راست بالا کبیر سعادت جهانی و محمد علی آرایش لسالی نو دوچواری هتاوی للاین هزکانی اطلاعات و دست بسر کراون. دوای دوازدمان که لجیر اشکنجه دابون للاین لقیه کی دادگای انقلابی شهری مشهد بسروکایتی قاضی محمود داود آبادی با تومتی شری چکدارانه با دجی رژیمی ایران لرگی اندامتی لگروپی کی مسابی سزای سیداریان بسر دا سپابو. لانگرانو چکدارانی حشد شعبی خوبشاندانی کن لبغدا اندام داو چندین دروشمی توندیان دجی امریکا برس کردوا. صدان کس لانگرانو چکدارانی حشد شعبی بایاد کرنوی کجران قاسم سلیمانی فرمانده سپای قدسی سپای پاسدارانی ایرانو ابو مهدی مهندس جگری سروکی دسته حشد شعبی خوبشان دانی کن لبغدا ریخستو با برس کرنوی وینی سلیمانی و مهندس دروشمیان دش به امریکا کتوا. هلو پیوندی دا هادیگ لفاتح فیاس سروکی دسته حشد شعبی و هادی عامری سروکی هاو پیمانی فتح لطران بجداری خوبشاندانی که هاو شیوابون که با سالوگری کجانی سلیمانی و مهندس لشارکانی ایران ریخ رو. شریعت مداری برپرسی روشنامه کیهان دلت سزای موسوی و کروبی برپرسانی بزوت نوی سوز لیران سی داره. سرنوسر و برپرسی روشنامه توند اجروی کیهان دست بسرکرانی برپرسانی بزوت نوی سوزی لمالکانی خویانده که همو ریخ راو مافی مرویکان رخنی لیدگرن بلی خوشبون و ریز لیگرتن نو دباو جغتی لسر اوه کرده وکا علی خامنی تنیا لبر اوی که او کسان پیشتر خزمتیان با کماری اسلامی ایران کردوا لیان خوش بوا دناس زای او دو کسا زور قرصو دبو لسداره بدرن. حسین شریعت مداری روژی هینی دوازده بفرانباری نو دونوی هتاوی لبرنامه تلویزیونی به راوستان با اماجه باوی که دست بسر کرن لمالکانی خویانده لی خوشبونی گوری ده سلاتی کماری اسلامی با ربرانی بزوت نوی سو زووتی نبی خوبشاندان نارزایتی کنی نوی بفرانبر که بو باوی اجاوه و زربلیدان لکماری اسلامی ایران لبیرخو من ببینوا لبر اوی که ربرانی او خوبشاندانان استاش هرمونو جیانده کن. نوبرو لدرجه و تویجه که ده هرشی کرده سر ربرانی بزوت نوی سوزو و تی موسوی و کروبی تاوانبارن بخیانت بولاتو هرش با سر کماری اسلامی ایرانو تاوانباری سرکی لکشتنی کسانی نارازی او دو کسنو حکمی اوان سیداره. شاینی بسا کمیر حسین موسوی مهدی کروبی و زهره رهنورد لدوی حلبجارنکانی سالی هشتاوشتی هتاوی با نارزایتی دربرین لآکامی حلبجارنکا دستیان به نارضایتی در برین کردو بمجوره به صدان هزار کس رجان سرشقا مکانو کماری اسلامی ایران به تونترین شیوه روبروی خلکی نارازی بوو علی خامنهی او سی کسی به آجاوگیر تاوانبر کردو به بدادگایی کردن و کوره برانی بزوت نوی سوز لی ایران
لما لکانی خویان دا دست بسر کران. علی صالحی برپرسی رخراوی وزینا وکی رژیم ایران را گیند که. امر رخراوی با بره وچونی پسند کرنی پیتندنی اورانیومی ستا بیزد چاوری دستوری خامنه‌ای و سر و کماری رژیمی ایران دکن. صالحی روژی شما سیزده بفرانباری نوتونوی هتاوی جختی لسر او کرده و که سر و کمر دبی یکم هنگاوی فرمانک پسند کو لکوتا ایجرا خامنه فرمانک واجوب که ایم سربازی رژیمینو چاوری دستوری فرمانده دکین. نابراو لباره نامه رژیم که با آجانسی نونتوی وزی ناوکی نارده بوی کتی دبی لده هاتوی که نزیگ ده کوگای گازی اورانیوم لده مزراو تایبتکن لجر چاودری آجانس بگردره. به پی یاسای پسند کرابی مجلسی رژیم دوای پسند کرنی کتایی للاین خامنه یوا پی تندنی ستا بیسی اورانیوم ده چه تبواری جبه جکرنو. راگان دراوکانی ایران روژی هینی دوازده بفرانباری نوتونوی هتاوی مردی محمد تقی مصباحی یزدی اندامی مجلسی خبرگانی رژیمی ایرانیان به هوی نخوشی و پش راست کرده و. مصباح یزدی اندامی شورای بالای انقلابی فرهنگی و مجلسی خبرگانی رژیم بو که تمنی 86 سال بو ناوراو پیوابو هرکس بر حالست کاری ولایتی فقه بیت او کسا کافره. مصباح یزدی که کگلاب شیوانانی دیاری علی خامنه بو بر دوام دیگود خامنه گورتر لخواست و داوکاریکانی خلکو خامنه لسیده حکومت داری خویده هیچ حالیکی نکردوا. شانی باسا که مصباح یزدی یکی کلو ده سالات دار زالمانی رژیم بو که سیاستی لسیداردانی خلکی ایرانی بباش دزانی و هر بهوی فتوه شرعیکانی نو برو. صدان کسی به توان لسیدارد رونو نو برو دیان هزار کسی بو کاری تندو تیجی و سرکتی خلک پرورده کردو. بام حوالا کتای بگشتی کردی حوالا کانی امشو من دینی. حاضر محمود زاده دایکی دو شهیدی حزبی دیموکراتی کردستان لشاری مهاباد مالاوایی لشیان کرد. بپی حوالی گیشتو به ناوندی راگیاندنی حزبی دیموکراتی کردستان چند روش لمو پیش دای حاضر محمود زاده دایکی دو شهیدی حزبی دیموکراتی کردستان به ناوکانی شهیدان منصور و سیامک محمد جانی به هوین خوشی و لشاری مهاباد مالاوایی لشیان کردو. با همیشه دلگ گورکی لیدان کود. دای هاجر لبن مالی که نشتیمن پرور و دیموکرات دوست لشاری مهاباد جیاوو. با هوی نشتیمن دوستی او بن مالاو دو لرولکانی خویان بناوکانی شهیدان منصور و سیامک محمد جانی پیشکش ببارگای ازادی کردستان کردوا. شانی باسا که شهید منصور لشاری مهاباد ماموستای قطابخانه بوکا. للاین رژیمی ایران و دست بسر دکریو. دوی ماوی یک لگل پولیگ لهاوریانی لسالی 62 هتاوی للاین رژیمی ایران و لسیداره ددرو تیکل بکاروانی نمبرانی گلو نشتیمانه که دبه. للاین ناوندی راگیاندنی حزب دیموکراتی کردستان و ورای دربرینی خمو پجاری خومن با کوچی دوائی دای هاجر محمود زاده سرخوشی لبن مالی برزیانو سرجم خزمو کسوکاریان دکینو خومن و شریکی خمیان دزانین. لماوی رابرو دا بیارمتی هوکارانم گشتی حوالا کردیکانم پیشکش کردن سپاس که تا استابینر مابون ارشادو بخدو.